هشتی تموز کودتا بو یان دژە کودتا دو سالی تەواو تێدەپەڕێ بەسەر ڕووداوەکانی هەشتی تەموز کە بەشێک بە کودتا ناوی دەبن و بەشێکی تریش بە دژە کودتا ناوی دەبن. ڕووداوەکانی هەشتی تەموز لە ناوەخۆی یەکێتی نیشتیمانی کوردستان ڕوویدا کە ئێستا دوای ئەو دوو ساڵە گرینگە پرسیاری ئەوە بکرێ، ئایا لە هەشتی تەموز چی ڕوویدا؟ بۆ هەشتی تەموز ڕوویدا؟ دۆخی یەکێتی لە دوای ئەو ڕووداوە چی بەسەر هاتووە؟ بیانوی دوورخستنەوەی لاور شێخ زەنجی کاو سەرۆکی یەکێتی نیشتیمانی بوو بابەتی ژار خواردن بوو کە ئێستاشی لەسەر بێ ئەو بابەتە بەنهێنی و شارەوەی ماوەتەوە و بافڵ تاڵەبانی کە ئێستا سەرۆکی یەکێتیە نەیتوانیوە باوەڕباندامانی یەکێتی و ڕایگشتی بهێنێت کە ئەو چی ڕۆکە ڕاستەقینەیە و ڕووی داوە. ئەم بابەتە بە ئێستاشەوە زیاتر وادەخوێنرێتەوە کە بیانویەک بێت بۆ دوورخستنەوەی لاور شێخ زەنجی نەک ئەوەی بابەتێکی جددی واقعی بێت. لاول شێخ زەنجی ئەو کات خاوەنی دەسەڵاتێکی گەورە و بێسنوور بوو. بەڕادەیەک شتێکی وهای نێشت بۆ بافڵ تاڵەبانی و سەرکردایەتی یەکێتی و دەسەڵاتەکانی بەناو هەموو جونگەکانی یەکێتی شۆڕ کرد بۆوە. لاور شێخ زەنجی سەرەتا بە کۆنتڕۆڵکردنی کۆنگرەی چوار و دەرنانی بەرپرسە بە تەمەنەکانی یەکێتی دەستی پێکرد و زەنجی گەورەی لێدا بەوەی چیتر ئەوان لە ناو یەکێتی جێگایان نابێتەوە. ئەما وەک هەڵەیەکی گەورەی ستراتیژی لاور شێخ زەنجی لێکدرایەوە بەوەی ناکرێ خەڵکانێک لە یەکێتی دوور بخرێتەوە کە تەمەنێکی زۆریان لە شۆڕش و خەبات و قوربانی حزبەکە خەرج کردووە. لە کۆنگرەی چواردا و کەسانی لە یەکێتی دوورخستنەوە و شوێنەکانیانی بە کەسانێکی لاواز و کە مەزمون پڕ کردەوە هەر ئەوە ژوای کرد بە زووی دەوری چۆڵ بێت و لە کاتی تەنگانەکەی کەس بە دەمیەوە نەچوو. لەلایەکی تر تێکەڵکردنی بازرگانی بە سیاسەت یان گۆڕینی ئەجەندای حزب لە بابەتی گشتیەوە بۆ کوتلەیەکی بەرژەوەندی خواز و بازرگان واڕەسەکردنی هەموو بەرنامەکەی بەوەی چۆن داهاتی زیاتر کۆ بکەیتەوە بۆ خۆت و کەس و کارەکەت و دواتریش سەرانەستاندن و قاچاقچێتی و مەسموحکردنی هەزاران کەس تەنها لەبەرەوەی لایەنگری هاوسەرۆکن و نانەوەی ئاژاوە و گێرەشێوێنی و دەیانکاری تر. بە هۆکارێکی تری هەڵی ستراتیژی لاور شێخ زەنجی دەزانرێت تا ئەوەی بە دۆخی هەشتی تەموزی گەیان. هەروەها لاور شێخ زەنجی هەر لە سەردەمی دەسەڵاتیدا بە هەموو توانایەوە دژی حکومەت وەستا و وەک ئۆپۆزیسیۆن کاری کرد. ئەوەش لە دژی ئەو حکومەتەی حزبەکەی خۆی کوتلەی سەرەکی بوو لە پێکهێنانیدا کە ئەمانە و دەیان کێشەی تر وای کرد ئاسانتر لاور شێخ زەنجی لە پۆستەکەی دوور بخرێتەوە. ئێستا لە دوای دوو ساڵ لە دوورخستنەوەی لاور شێخ زەنجی و دەست و دایرەکەی حکومڕانی ڕای یەکێتی و بگرە سلێمانیش بەدەست بافڵ تاڵەبانیە کە لە دیداری یەکێتیدا ناوی لاو سەرۆکیەوە گۆڕی بۆ سەرۆک. ئەوەی لە ماوەی پێشوودا بافڵ تاڵەبانی و میدیاکانی نزیک لەو لاور شێخ زەنجیان پێتۆمەتبار دەکرد وەک قاچاقچێتی و زۆر شتی تر. لە نەبوونی لاور شێخ زەنجیشدا هەر بەردەوام بوو بگرە زیادیشی کردووە، بۆیە بافڵ تاڵەبانی نەیتوانی گۆڕانکاریەکی وەها لە یەکێتیدا بکا بگرە بەشێک لەو گۆڕانکاریەشی کە کردوێتی بەئاراستەیەکی خراپتر بووە نەگەوەی بە ئاراستەی باشتر. لەلایەکی ترەوە خەڵک وای دەزانی بافڵ تاڵەبانی وەک لاور شێخ زەنجی ناکات و پشتیوانی واوکاری حکومەتی هەرێم دەبێت، بەوەش دۆخێکی ئارام دروست دەبێ ئەم پرۆژەکان دەکەونەوە کار و ئەمیش بازاڕی کار دەبوژێتەوە. بەڵام بافڵ تاڵەبانیش بەهۆی کەوتنە ژێر کاریگەری ئەو شەپۆڵە پۆپۆلیسیە هەیە نەیتوانی ئەو بەستەڵەکە بشێنێت و هاوکار و ئەمانجی حکومەت بێ لە بنبڕکردنی قاچاقچێتی و کۆکردنەوەی داهات بەباشی تا بێت هاوکار و یارمەتی دەرێک لەگەڵ داهاتەکانی تردا بوو ئەوەی حکومەت نەک هەرموچە لە کاتی خۆیدا بدا بەڵکو دەست بە پرۆژەکانیش بکاتەوە و بازار ببوژێنێتەوە. ئەوەشی لەم کارە زەرەری گەورەی بەرکەوت سلێمانی و دانیشتوانەکەت، بۆیە بافڵ تاڵەبانیش نەیتوانی ئیدارەیەکی باشتری یەکێتی بدات و جەماوەری نەک ئاژ نەکردەوە بگرا ئەوەندەی تر بێئومێدی کردن. هەر ئەوەش هۆکاری ئەوە بوو کە بیان و لە هەڵبژاردن بگرن و هەتا بوونەوەی ئەوەی هەڵبژاردن پەک بخەن و لە وادە یاسایی و ئاسایی خۆیدا نەکرێ واتا بەگشتی یەکێتی نوێ نەک نەیتوانی خەڵکی سلێمانی ئاژ بکاتەوە بەڵکو نەیتوانی کادیر و ئەندامانی خۆشی ئاژ بکاتەوە. ئەو تۆزە ئومێدەشی هەی بوو ئەوەشی نەهێشتووە. ئەوەش بە بەڵگەی ئەوەی ئێستا بڕۆ قسە لەگەڵ خەڵکی بازاردا بکا ئەو کات تێدەگەی یەکێتی نوێ نەک نەبووە هیوا بۆ هەمووان بەڵکو خەڵکی بە تەواوی بێهیوا کرد.